ژیان زۆر گرنگە چ تاکێک بەرەم هێنین چ تاکێک بۆ نمونە هەندێک جار لە هەندێک بابەتی نەرێنی لە کۆمەڵگا باسەکەین ڕاستەخۆی گێڕینەوە بۆ یاڵێن سیستەمی پەروەردەمان وایە هەر بەڕاستی خەتای سیستەمی پەروەردە یان خەتای خۆمان ئەمە بابەتێکی زۆر گرنگە کە وەڵامەکەیمان دەستکەوێ ینی ئەمڕۆ تەوەرێکمان هەیە لەسەر مامۆستای سەرکەوتوو، چۆن ئەبین بە مامۆستایەکی سەرکەوتوو، تایبەتمەندیەکانی مامۆستایەکی سەرکەوتوو چییە، دوو خولی پەروەردەیی و دەروونی لە سلێمانی بۆ ئەم بابەتە ئەکرێتەوە، بزانین ئەم خولانە چییە و چۆن مامۆستا لەناو ئەم خولانەیە جا خۆی ئاری ئەبینێتەوە. ئێستا بەڕاستی ئەبێ لەگەڵ گۆڕانکاریەکانی بێگومان. سەردەمیشا بڕۆی چونکە زیرەکی دەستکرد و تەکنەلۆژیا و ئەم بابەتانەش هاتۆتە ناو بوارەکەوە بۆیە گرنگە مامۆستایانی ئازیزیش خول لەم نێوەندەشا ببینن، چونکە ئێستا گەر مامۆستاکان خول نەبینن خوێندکارەکان ڕەنگە لەو بابەتەیا شارەزا بن. زیرەکی دەستکرد لەگەڵ مامۆستایا بڕۆ یا مامۆستا لەگەڵ زیرەکی دەستکردا بڕۆ؟ چونکە ئەمە پرسیارێکە بەڕاستی ئەبێت جیای کەینەوە یانی چۆن بزانین لەم سەردەمی تەکنۆلۆژیا و ئەی ئایە مامۆستا ئەبێت چی بکات؟ چۆن هاوسەنگییەکی پەروەردەیی و بنەما دەروونی و کۆمەڵایەتییەکان ڕابگرێ؟ پرۆفیسۆر دکتۆر کەریم شەریف قەرەچەتانی پسپۆڕی پەروەردەیی و دەروونزانی لە لامان میوانە وەڵامی ئەم بابەتانەمان ئەداتەوە. فەرموو مامۆستا دکتۆر گیان گیان. بەخێر بێی. ئەحواڵت بەیانی چۆنە؟ باشتر زۆر بێ. بەخێر زۆر بێی. بەخێر بێی دکتۆر گیان سەرچاوان. فەرموو. فەرموو خوا مامۆستا بەخێر بێی. سەرچاوان بەخێرهاتی. بەخێر بێی یاخوا. زۆر سوپاس. بەخێر بێ مامۆستا. مەمنون زۆر سەرچاوان. سوپاس باش کرد. پرۆفیسۆر بەخێر بێی. زۆر زۆر بەخێر بێی. خۆشبەختیشین مامۆستا پڕۆفیسۆر لەلامان بەرنامەیەکی تایبەتی هەیە و یەکێک لە بەرنامە پڕ بەپێز و پڕ زانیاری و بەسوودەکان بۆ کۆمەڵگای ئەمڕۆی کوردیش. مامۆستا گیان دووبارە بەخێر بێی. باسی هەندێک بابەتمان کرد یانی کۆمەڵگایەکین هەمیشە نەرێنی بڵاوەکەینەوە هەمیشە بەدوای ئەوەین کە لە پەیجەکانمانە چوزانم لە قسەکانمانە هەمووی نەرێنین یانی ئەمە ئەم من هەمە تەبعەن قساکەین قسە لەسەر پەنجەکانی دەست دەکەین ڕێژەی یەک باس دەکەین بۆ ڕێژەی زۆری بە نەرێنی بیرەکەینەوە و هەندێک جاریش دەممان کەیتەوە ئەڵێن خەتای پەروەردەکەمانە ئیتر هەم پەروەردەی ماڵ هەم پەروەردەی با بڵێین ناو خوێندنگا و پۆل. خۆی کاک ئاری مرۆڤ کوڕ و کچێ و ژینگەیە کە تیایا ژی. ڕاستە. جەنابت دەزانی لە کوردستان بە داخەوە قەیران لە دوای قەیران کارەسات لە دوای کارەسات بۆمان دروست کراوە ئەوەش هۆکارەکەی ئەوەیە بە درێژایی مێژوو ئێمە چەوساوینەتەوە دایمەن ژێردەستە بووین دەوڵەتێکی سەربەخۆ نەبووین ماوەیەکی زۆرە لەبەرئەوە دوژمنەکانمان دائیمەن خۆ نایەوێت تۆ گەشبین بی نایەوێت تۆ پێشکەوی دائیمەن ڕەشبینی تیا بڵاوەکاتەوە دائیمەن باسی خاڵە لاوازەکانت دەکات هەموو جارێ بە نمونەی هێنمەوە بەس هەر لەم والیدەکەی منەوە با دەست پێ بکەین 61 بڕۆ بکە شۆڕشی ئەیلول دەستی پێکرد و هەتا ئێستا شەڕ و کارەساتە لانەخان یانی با بێ زۆر دوور نەڕۆم چینە من هەموو جارێ بە نمونەی هێنمەوانێ ساڵی 1970 شەڕی عێراق و ئێران دەستی پێکردووە ئێستا ئەو گەنجەی کە تەمەنی 46 ساڵە لە هەموو دنیایە لەو پەڕی بەرهەمهێنانایە لە شەڕا لە دایک بووە ئەی تکەی تۆ لە شەڕا لە دایکەبی چۆن گەشبینی یانی با پێم بڵێم گەشبینی لە کوێوە دروست دەبێت هەمووی کوشتن و بڕینە چونکە لە هەر شوێنە شەڕ و کارەسات دەبێ قوربانی لێ ئەکەوێتەوە ئینجا ئێمەش قەیرانەکان جەنابت لە پێشەکیەکە جوانە باسی مەسەن بەنزین وا بەنزین وا ئەزانی چۆنە کاک ئاری هەندێ شت هەیە تۆ خۆت ناتوانێ هەڵخەڵەتێنی ڕاست. ئەگەر بەنزینەکە یەک قەیرانە و مانگێکە و دوو مانگە ڕاین لەگەڵی بەس تۆ هەموو ساڵێ هەموو لەوەتی کەیەوە ئەم قەیرانی بەنزینە هەر تەواو نەبوو کارەبا هەر تەواو نەبوو چی تەواو نەبوو چی تەواو نەبوو بۆیە خەڵکەکە ناچار بووە باسی لایەنە ڕەشەکانی ژیانی بکات ئێمە ئەڵێین ئینسان ئەبێ گەشبین بێ ئەوەی لەعنەت لە تاریکیەکەی مۆمێ داگیرسێنە بەڵام قوربان ئەمە ئەگێ بێ ژینگەی بۆ بخوڵقێنی ئەبێ زەمینە سازی بۆ بکەی هەر قسە هەر قسە بەخوا ناچێتە گیرفانەوە یعنی قسەی هەموو دنیا سێکی بەتاڵ تێر ناکە گەر تۆ نانێکی بۆ دابین نەکەی لوقمە نانێکی بۆ دابین نەکەی. زۆر ڕاستە باشە دکتۆر گیان تەوەرەکەی ئەمڕۆمان قسە لەسەر ئەوە ئەکەین چۆن ببین بە مامۆستایەکی سەرکەوتوو ئەو کەسانەی کە ئەو بەشانەی کۆلێژ و پەیمانگاکان تەواوکەن کە دواجار ئەتوانن ببن بە مامۆستایەکی سەرکەوتوو لێهاتوو بۆی کە خزمەتی نەوەی نوێی پێ بکەن بەڵێ. مامۆستای سەرکەوتوو کێیە؟ بە کێ ئەوترێ مامۆستای بەڵێ سەرکەوتوو؟ تەبەن مامۆستای سەرکەوتوو ئەو کەسەیە کە لە بوارەکەی خۆیا شارەزاییەکی باشی هەبێ و لە بواری پەروەردە و دەروونزانیشا توانای گەیاندنی ئەو عیلمەی هەبێ. هەموو مامۆستایەک هەر کەسێ بێ بێ بە مامۆستا. تەنانەت مامۆستایەکی ئایینی بێ، مامۆستای هونەر بێ، هەر مامۆستایە بێ یەکەم شت ئەبێ لە بواری پسپۆڕەکەی خۆیا کاک ئاری شارەزا بێت. ڕاست. یانی من کیمیایە ئەڵێم و فیزیایە جوگرافیە مێژووە ئەبێ لەو پسپۆڕیە تۆ زانیاری باشە هەبێ ڕاستە. ئەوی بڵێین دەرچووی کۆلێجێکی دەرچووی پەیمانگایەکی بەڵام بە تەنها ئەمە فریاو ناکەوێ ئەبێ ڕاستە. زانستێکی تریش هەیە لە پاڵیا شارەزابی ئەویش پەروەردە و دەروونزانیە. یانی جەنابت لە فیزیایە لە ڕیازیاتە لە کیمیایە لە تۆپای با بڵێین لە لوتکەی بەڵام ئەگەر دەرونزانی مناڵ نەزانی ناتوانی دەرس بە مناڵێ بڵێیتەوە لە باخچەی مناڵان یان لە بازنەی یەکەم چونکە سایکۆلۆجیی مناڵ و گەشەی مناڵ و فێربوونی مناڵ جیاوازە لە هەرزەکار لە ئەگەر مناڵێکەوە بۆ مناڵێکی تریش بێگومان لە جیاوازە مناڵێکیشەوە بۆ مناڵێکی وایە. تر ئینجا جیاوازی نێوان مناڵ و هەرزەکار جیاوازە جیاوازی نێوان هەرزەکار و خوێندکارێکی زانکۆ جیاوازە کەواتە یەکەم شت هەر مامۆستایەک بیەوێ بێ مامۆستا ئەبێ شارەزایی لە سایکۆلۆژی مناڵ و هەرزەکارا هەبێ ئەمە یەکەم دووەم تۆ ئەبێ تیۆرەکانی فێربوون بزانی زاناکان چیان وتووە دەربارەی مەسەلەن ئێمە جۆرێک لە فێربوونمان هەیە پێڵن فێربوون بە هەوڵدان و هەڵەکردن محاولە و خطا تۆ بێ باشە. شارەزای نەزەری ثۆرندایک بی جۆرێکی تر لە فێربوونمان هەیە فێربوونە بە لاساییکردنەوە. تۆ بێ شارەزای ئەو تیۆرانە بی کە باسی فێربوون ئەکەن بە لاساییکردنەوە و بەندۆرا و ئەمانە. جۆرێکی ترمان لە فێربوون هەیە فێربوون هەیە بە بیرکردنەوە و بە چارەسەرکردنی کێشەکان و بە تیژبینی، استبصار. ئەی دەبێ شارەزای جەشتاڵتیەکان بی. کەواتە ئەمانە تۆ ئەبێ شارەزا بی گینا چۆن ئەگەر تۆ مامۆستایەکی سەرکەوتوو چۆن ئەبی بە سەرکەوتوو؟ ئەبێ شارەزای پێوان و هەڵسەنگاند بی. کاک گاری ئێمە خۆت دەزانی لە باخچەی مناڵانەوە بیگرە تا جامیعە هەڵسەنگاندن هەیە. من ئەو زانستەی ئەیەم بەم خوێندکارە ئەی نابێ بزانم تێگەیشتووە یا تێنەگەیشتووە ئەبێ دوای هەڵسەنگاندنی بۆ بکەم. ئەویش پرسیاری وتاری هەیە. چ کاتێ پرسیاری وتاری دانێم؟ چەند جۆر وتاری هەیە؟ چۆن دایئەڕێژم؟ چۆن هەڵەچنی ئەکەم بۆی مافی خوێندکارەکە نەخۆم؟ چ کاتێ پرسیاری بابەتی دانێم، مەوزوعی؟ ڕاست و هەڵەیە، هەڵبژاردنە، بۆ نموونە بەیەک گەیاندنە، بۆشاییە، چ کاتێ ئەمانە دانێ؟ ئەمە عیلمێکە، بابەتێکە پێڵێن پێوانە و هەڵسەنگاندن. سەرەڕای ئەوە ڕێگاکانی وانەوتنەوە، ئێستا دەیان ڕێگای وانەوتنەوەی کۆن و هاوچەرخ هەیە. ڕێگامان هەیە وانەوتنەوەی گشتییە، بۆ هەموو بابەتەکان ئەمە ئەبێ. لە چ قۆناغێکا دکتۆر ئەبێ مامۆستا بیزانێ؟ ئەمە ئەبێ. ئێستا لە زانکۆ ئەڵێ بۆ نموونە خولی بیداگۆجی و چوزانم ڕێگاکانی وانەوتنەوە، ئەمە ئەمەیە کە ئەمە جەنابت ئەزانی باسی چۆن ئەکەی؟ کاک ئاری، ئەم خولانە بۆ تەتویرە، ئێستا ئەها ئێمە بۆ مەسەلەن لە پەرەپێدان، بەڵێ. پەیمانگایەکمان هەیە، پەیمانگای میری نوێ، دوو خولمان ئیعلان کردووە، یەکیان باش. بۆی چۆن ببم مامۆستایەکی سەرکەوتوو، دووەمیشیان کەس باسی کەسێتییە، جۆرەکانی کەسێتی، کەسێتی ئەرێنی، کەسێتی و دروستی دەروونی، کەسێتی و بەختەوەری، چەند شڵەژانی کەسێتییە، کەسێتی ماسۆچی، ماسۆشی چییە، سادی چییە، نێرگسی چییە، کەسێتی سایکۆپاسی چییە، چۆن مامەڵەیان لەگەڵا بکەین، چۆن بیناسمەوە، نیشانەکانی چییە، کەسا ئەمەش بابەتێکی ترە. کەواتە هەر کەسێ بیەوێ بە مامۆستا ئەبێ دەرچووی کۆلێجی پەروەردە بێت. چونکە کۆلێجی زانست بۆ نموونە بەشی فیزیای هەیە، بەشی ڕیازیاتی هەیە، لە کۆلێجی پەروەردەش هەیە، بەڵام کۆلێجی زانست هیچ بابەتێکی پەروەردەیی و دەروونی ئەوانەی باسم کرد نە پێوانە هەڵسەنگاندن، نە دەروونزانی پەروەردەیی، نە دەروونزانی گشتی، نە ڕێک نایخوێنێ. بۆیە ئەگەر بیەوێ بێ بە مامۆستا ئێستا وەزارەتی پەروەردە بەوە چارەسەری کردوە بێ خول ببینێ. ڕاست. خول دوو جۆر خول هەیە، خولێک هەیە خولی پێداگۆجیە با بڵێین ئەوەی پێڵێن شیاندن لە وەزارەتی پەروەردە ئەمە 120 سەعاتە ئەبێ 120 سەعات بینێ. ئینجا خولی پێ چۆن ئەڵێی گەشەپێدان هەیە تطویر. تۆ ئێستا مامۆستای کولی پەروەردەشی تەواو کردوە بەس ڕۆژانە زانست ئەڕواتە پێشەوە. بێگومان. ڕێگای وانەوتنەوەی تازە هەیە. بەداخەوە من خۆم 39 ساڵ بەس مامۆستا بووم لە زانکۆ، 46 ساڵ لە زانکۆ بووم بە فەرمانبەرێتی و مامۆستایەتی. هەتا ئێستاش بەداخەوە هەندێک لە مامۆستاکانمان هەیە وەکو پێویست لە بابەتەکان تێنەگەیشتوون. یانی بابەتی پەروەردەیی و دەروونی پسپۆڕێکی تر ئەیڵێتەوانی، جا خاسەن لە زانکۆکانی ئەوەی کە تازە دانراوە. ئەمە وای لێکردووە دەرچووی پەر کۆلێجی پەروەردەشە هەموو بابەتەکانی وەکو پێویست وەرنەگرتووە. ئەمە من وەکو پێشنیازێ بۆ وەزارەتی خوێندنی باڵا پێویستە مەلزەمە نەمێنێ کاک گاری ئێستا من خۆم کتێبی خۆم هەیە 26 کتێبم هەیە کتێبی مەنهەجیە بەڵام کتێبەکە 300 لاپەڕە 350 لاپەڕەیە دەیان مامۆستا چەند جار گلەیشم لێ کردوون گەشتۆتەوەی شکاتشم لێ کردوون یە لە کتێبەکەی من دە وەرەقە لێرە و دە وەرەقە دەرێنێ و مەلزەمەیەک و ناوی خۆی لەسەر ئەنووسێت ناچێ کتێبەکە بڵێتەوە چێ کتێبەکە تۆ بۆ نمونە سایکۆ پێوانە هەڵسەنگاندن 14 لاپەڕەیە ئەم مامۆستایە تاقەتی نیە 400 لاپەڕە بڵێتەوە بڵێ ئەم کتێبە سەرچاوەیە تەلەبەکان ئەڵێ بۆ هەمووی نەخوێنی یە دە لاپەڕەی پانزە لاپەڕەی کا بە مەلزەمە کەواتە ئەم خوێندکارە لە کۆلێجی پەروەردەش دەرەچیە بابەتەکەی لە سا پەنجای نەخوێنەوە من مەسئولم لەم قسەی خۆمەوە هەموو چەند ساڵ من لە زانکۆ بووم ئەزانین وەزعەکە چۆنە ئینجا ئەی بێت و دەرچووی کۆلێجەکانی ترە ئێستا زۆر دەرچوومان هەیە مەسەن کۆلێجی زانست هەیە بێ بە مامۆستا کۆلێجی زانستە مرۆڤایەتیەکان هەیە بێ مامۆستا ئەمانە ئیلا بێ خولی پەرەپێدان ببینن حتا کۆلێجی پەروەردەشی تەواو کردبێ 20 ساڵە مامۆستاش بێ تۆ ئەگەر بەردەوام متابع ناکەی لە دواکەوتنای. کە خۆ دەزانین ڕۆژ بە ڕۆژ زانست یانی بەداخەوە هەندێک مامۆستای ئێمە هەیە کۆلێجی پەروەردەشی تەواو کردووە پانزە ساڵە مامۆستایە بەس کتێبێکی نەخوێندوەتەوە دەربارەی ئەو عیلمە تەواو هەرەوەی جامیعەی وەرگرتووە ئەی کاکە تۆ پانزە ساڵە لەو بوارەی ئەزانی چەند گۆڕانکاری بووە تۆ بێ بەردەوام ئەگینا لە دوا ئەکەویت ئەمانە هەمووی ئینجا بەم خولانە ئێمە پڕیانەکەینەوانێ و ئەوەی ئارەزوومەند بێ بەشداری ئەکات و گەشە بە خۆیە و تەتویر بە خۆیە و سبەینێ شەهادەی بڕوانامەیەک وەرەگرێ چێ لە قوتابخانەیەکی ناحکومییە لە باخچەیەکی ناحکومییە شەرت نییە حکومیش بێ لەوێ کار ئەکات و ئیش ئەکات. باشە ئەمە بۆ ئەوانەیە کە بۆ نموونە کاریان دەست نەکەوتووە ئەیانەوێ بێن پێشتر ئەم خولە ببینن دواتر وەکو خۆت وتت بچن لە شوێنێکی ناحکومی بۆ وانە ئەوانەشە بڵێنەوە کە ئەی کار ئەوانەی کە بۆ مامۆستان ئەوانە و ئا لەناو بەڵێ بەڵێ پۆلان ئاخر دکتۆر ئەوەش ئا. ئەیوێ تەتویر بە خۆی بات بۆ ئەوانە بۆ چەندە ئەو. گرنگە ڕەنگە مامۆستایەک بێ چەندین ساڵە خۆی بە مامۆستایەکی زۆر سەرکەوتوو دابنێ لە ناو پۆلەکانا وانە بڵێتەوە بەڵام چەندە گرنگە ئەمانیش لەگەڵ گۆڕانکاریەکانی سەردەما بن لەگەڵ ئەو چوزانم جیلەیا بن کە یەنە ناو پۆلەکەیەوە بزانێ لانە ئەمان خان بەڵێ. ئێمە ئەمڕۆ سەعات دە و نیو دوای بەرنامەکەی تۆ ئەڕۆم بۆ زانکۆی جیهان سلێمانی خولی تایبەتە ئەیکەینەوە بێ بەرامبەر بۆ هەموو ساڵێ بۆ مامۆستاکانی پەروەردەی سلێمانی پار بۆ شارەزوورمان هین بەڵێ شارەزوورمان کردەوە بۆ شارباژێڕمان کردەوە ئەم ساڵی ئێستا ئەمڕۆ ئیفتیتاحێتی چوارسەمە یەکەم ڕۆژی خولەکەیە ئەوە بێ بەرامبەر ئێمە لە زانکۆی جیهان بۆیانەکەینەوە بۆ وەزارەتی پەروەردە عەقدێک هەیە کراوە لەگەڵیانە خولی پێداگۆجیە بابەتەکانیان پێڵێن هەمووشیان مامۆستان بەڵام بڕوات هەبێ لانە خان یانی ئەمە کەمکردنەوە نییە لە نرخی مامۆستا بەڵام ئیتر بارودۆخەکەیە باسی هەندێ شتیان بۆکەین بڕوا هەبێ نەیان بیستوە وەکو چی یەکێ لەوانە گەشەکردنی بیرکردنەوەیە کاک ئاری ئەزانی لە وڵاتی ئێمە ئێستا ڕۆژانە کە هەڵەخەڵەتێنرێین لە سلێمان هەڵشۆییە و ئاخر چ دەم خاتوونەی کە با ناوی کەس نەبەین دکتۆر با. لە لە ناوە بوو بە عەلەم سلێمان هەڵشۆیی وە شیعارە بەڵام یەکی تر وەکو ئەو ژنێکیشە وەکو ئەوی لە کە خەڵکێکی زۆری هەڵخەڵەتان و پارەی لەسەر بووە ئەمە ئەگەڕێتەوە بۆ چی ئەگەڕێتەوە بۆ ئەوەی ئێمە لە ناو خوێندنگاکانمانە جۆرێک لە بابەتمان نییە پێڵێن گەشەکردنەوەی بیرکردنەوە ئەزان بیرکردنەوەی خوڕافی هەیە ئەزانی هەتا ئێستاش مامۆستای زانکۆ هەیە بڕوات هەبێ کۆبوونەوەمان هەبووە نەهاتووە وتی وەڵا خێزانەکەم نانی ئەکرد پارچەی هەویر پەڕی وتی مەڕۆ میوانێکمان هەیە ئێ وتم هات وتی نەوەڵا ئێ کاکە گیان ئەی ویشێ لەبەر ژنێ پارچە نان هەویرەکە نەهاتووە ژنێ بەداخ. نان بکات ئەی هەویر هەر دەپەڕێ ئێ ماڵیش خۆ هەر یەکێیەت کەواتە وەختێک ئەمە عیلمە ئێستا تۆ لە فیزیایە وایە. هەر کە ئاو گەرمەکەی وەنیە گەشتە سەد ئەکوڵێ 10,000 جار گەرمیکە گەیە سە ئەکوڵێ یەک جار نەکوڵێ خەلەلە هەر بوو بە سفر ئەیبەستێت ئەمە عیلمە بەڵام تۆ جارێ ماڵێکە هەیە چۆلەکە ئەجریوێنێ و میوانیە ئەم پەیوەندیە پەیوەندیەکی زانستی عیلمی نییە چونکە ئەگەر ئەوە عیلمی بێ بێ حەد چۆلەکە جریوانی میوان بێ خەڵکێکی زۆر هەیە بڕوای بەوە هەیە ڕاست ئەڵێ نینۆکێ بکە شەیتان نوێژی لەسەر ئەکات ئێ کورە کاکە شەیتان کوا نوێژەکات ئەگەریکە ئەوەی بۆ درێژەکەم ئەم دنیایە بڕا بێ لەسەر نینۆ ئەمە جاران خەڵک عەقڵێتی وابوو نە یان تۆ پێ بووتە ڤایرۆس و میکرۆب لە ژێر نینۆک تا و پیسی کۆ بێتەوە بە خواردن و گاڵتەی پێ ئەکردی بەڵام ڕەبتیان ئەکرد بە دینەوە بەڵام هەتا ئێستا هەر ماوە ئەم شتانە ئینجا ئێمە جۆرێک لە بیرکردنەوەمان هەیە پێڵێن بیرکردنەوەی خوڕافی بیرکردنەوەی نامەنتەقیمان هەیە ئەزانی سەدان کەس ئێمە کەیس هەیە لەوانەیە ئێوەش بیستوتانە تووشی وەسواسی بووە خەریکی دەشتنە لە حەمام نایەتە دەرەوە یا خەریکی دەرگاکە داخە یا ئەم دکتۆرە و دکتۆرە فکرێکی غەڵەت دێتە ناو مێشکە فکرێکی نامەنتەقی لە تۆ پاک نەبوویتەوانێ فکرێکیان یانی مەبەستم چییە ئێمە ئەبێ ئێستا جۆرێک لە بیرکردنەوە پێڵێن بیرکردنەوەی داهێنەرانە. ئەم داهێنانەی لە وڵاتانەکە هەر لە مۆبایلەکەی گیرفانی من و تۆ چەند وەجبە هات و ڕۆی ساڵانە ئەگۆڕێت ئەی بۆ ئێمە داهێنانێ ناکەین بۆ لەبەرەوەی نیمانە بیرکردنەوەی داهێنەوەی کتێبێک بنووسێ بە ناوی سایکۆلۆژیای بیرکردنەوە نەزەریاتەکانی گەشەکردە یانی چۆن گەشە بە تواناکانیان نەکەی ئینجا زیرەکی ئەندۆ جۆر زیرەکیمانە بێ قەزابی ئێستا ئێمە وەزای مەکتەب پەرەوەی لە مەکتەب دەرنەچوو زیرەک نییە ئەوە دوو جۆری زیرەکی هەیە مەکتەب یەکێ ئەم ڕیازیانە میسی و نازانم چی خۆ ئەوە زیرەکی مەکتەبی نییە خۆ لەوە بچێتە مەکتەبە دەریش نەچێت بەڵام جۆرێک لە زیرەکی هەیە گاردنەر ناوی ناوە زیرەکی جەستە جوڵەیی جەستە جوڵەی هەموو عەقڵی ئەم کابرایە لە حەرەکەی دەست و قاچ مانایەتی ئەگینا لە بوارێک ترا مەسا مستەر بین هەموو تواناکانی لە با بڵێن زیرەکی هونەریە هەیە نۆ جۆر زیرەکیە لای ئێمە ئەمانەمان گەشە پێ نەکردووە جا کە بۆ مامۆستایەکی باسەکەی تۆڵێ ئەم مناڵە دەرسی پێڵیتەوە بزانە لە چ بوارێکا سەرکەوتوو باوکە گیان بۆ ئەوەی گەشەی پێ بەی بیبیتە چونکە ئەو بوار بەمانە جیاکاری نامێنێ لە نێو پۆلا وانیە مامۆستا ئێمە لای ئێمە مامۆستا کاک ئەزانێ ئاری چۆن هەمووی تەعامول ئەیخەن لەگەڵ مناڵێکا ئەیخەنە بکا زیرەکیەکەی ئەیخەنە قاڵبێکەوە بە یەک شێوە مامەڵەیان لەگەڵاکەن لە کاتێکا هەر مناڵ و کەسێتی خۆی تایبەتی هەیە ڕاست بەهرەی خۆی جیاوازە من هەموو جارێ بە نموونەی هێنمەوە مامۆستایەک بۆی بینەر لێمان تێبگا دەرس ئەڵێتەوە لە ئیبتیداییە بێ. ئاوا نووسێ یەک زائیدەن دوو زائیدەن سێ هەتا دە. ئەڵێ چەنگەکە ئاوا ئاوڕایەتەوە مناڵی دەستی بەرز کردۆتەوە ئەڵێ مامۆستا 55 مامۆساکە ئەڵێ چۆن زانیو ئا بۆ ئەم پرسیارەکە چۆن زانیو چکە مامۆساکە بەو خێرایە ناتوانێ حەلیکا مامۆساکە لە ڕۆڵێ یەک زایدەن دوو سێیەکە سێ و سێ شەش شەش و چوار دە و پێنج پانزە پانزە و شەش 21 21 و حەوت 28 28 و 36 36 و نۆ 45 45 دە 55 نیو دەقەیەوە تۆ ئەم نیو دەقەیە نەوتی مامۆستا من وکتۆ حەلم نەکردووە وتی چۆن وتی من ئەم سەر و سەر کۆکەم و یەک و دە یانزە دوو نۆ یانزە سێ و هەشت یانزە چوار و حەوت یانزە پێنج شەش یانزە پێنج یانزە بیست وتی وەڵا ڕۆڵە من کۆمپیوتەریشم حسابی ناکا ئینجا سەیریان کرد بردیان تێستیان بۆ کرد بردی بۆ لای مدیرەکە وتی من ئەم خوێندکارە زۆر زیرەکە من مامۆستای بیرکاریم بە تەریقێکی زۆر جیاواز ئەمە داهێنانە تەریقەی جیاواز شتێکی نوێیە یایان بە ئەو مۆدیلە ئەگوازرێتەوە بۆ. بەڵێ بەڵێ دەروونناسێکیان هێنا زیرەکی پێیان بۆ وتیان ئەم مناڵە لە بیرکارییا بلیمەتە دەرسی ڕۆمانی و یۆنانی و کلاسیکۆمانە و مێژووی لە کۆڵ کەنەوە هەمیان بۆ کرد بە فیزیا و کیمیا ئەزانی کێ دەرچوو گاوس گەورەترین عالمی ڕیازیاتە سا هەر کەسێ فیزیا ڕیازیاتی تەواو کرد بڵێ گاوس وەکو ئانیشتاین و نیوتن و ئەنی فرۆیدۆمان ئاوایە ڕاست ئێ بەخوا کاک ئاری ئێمە سەدان گاوسمان هەیە بەڵام مامۆستای ئێمە کوا وا پەروەردە کراوە دەستی ئەم مناڵە بگرێ و بڵێ وەرە لە من باشتر لێزانە باشە ئێستا دانیشە تیپ دانیشە سەر سەری تۆ نۆیش قسەکەم تەواو کەی تەریقێک هاتووی کوژێ باشە تواناکانی کوژێ. کەواتە دکتۆر مامۆستا چۆن ئەتوانێت پۆلێکی ئارام و چالاک دروست بکات بۆ نمونە قوتابی و خوێندکار بەبێ ترس بتوانێت هەر شتێک هەر پرسیارێک کە لەسەر بابەتەکە هەیەتی لە مامۆستاکەی بکات لەو کاتەیا باوەڕکە ئێمە سەردەمانێک کە لە قوتابخانە بووین هەندێک مامۆستا هەبوو لێرەوە ڕێزم هەیە بۆیان باوەڕکە کە هاتە ژوورەوە دکتۆر یانی بەترسەوە چاویشمان داخست یانی بۆمان نەبوو یەک پرسیاریشی لێ بکەین هەتا دەرسەکەی تەواو کرد و چووە دەرەوە یانی چۆن مامۆستا بتوانێت پۆلێکی ئارام دروست بکات بۆی کە خوێندکارەکان هەر پرسیارێکیان لەسەر بابەتەکە هەبوو ئەو گفتوگۆ و تێگەیشتنە هەبێت لە نێوان خوێندکار و مامۆستایان. جەلال خان، ئەوەش یەکێکی ترە لە لێزانی و شارەزاکانی مامۆستا کە پێی ئەڵێن ئیدارەکردنی سەف یاخود بەڕێوەبردنی پۆل یا کۆنترۆڵکردنی پۆل. مامۆستای بەتوانا چییە؟ بتوانێت کەسێتی ئەوەندە بەهێز بێ، زانستەکەی ئەوەندە بەهێز بێ، بتوانێ ئەم خوێندکارانە دابنێ، دابنیشن و گوێ لێ بگرن و گفتوگۆ و موناقەشە بکەن و دەنگە دەنگ نەکەن و هات و هاوار نەکەن. ئەمە بەس چییە؟ یەکەم لە زانستەکەی خۆتە. تۆ مامۆستایەکی، تۆ ئەو مامۆستای کە باسی ئەکەی، ئەگەر زانستەکەی خۆی فیزیا، کیمیا، ڕیازیاتە، سەرکەوتوو بۆی شیتەڵ کردیتەوە، بۆ مناڵێکی پێنج ساڵ لێی تێگەی، تۆ بێزار نابی، داڵغە لێ نایەت و فکر زۆر ناڕۆ. ڕاستە. ئینجا توانای پلاندانانی هەبێ. بزانێ ئامانجی گشتی چیە، ئەم ئامانجە گشتیە بکا بە ئامانجی ڕەفتاری، چ ڕێگایەکی وانەوتنەوە بەکارێ، چ وەسایلێکی تەعلیم. مامۆستای ئێمە دیار قسە ئەکات کاک ئاری، نابێ، ئەبێ تۆ قسە ئەکەی کەواتە ئەم خوێندکارە لە ڕێگەی گوێچکەیەوە فێرە بێ، بەڵام زۆر خوێندکاری لە ڕێگەی چاویەوە بەسەریە، تۆ ئەبێ شتی ڕاستە. وەسایلی تەعلیمی شتی پیشان بەی، هەندێک هەیە لە ڕێگەی دەست و عەمەلیەوەیە، کەواتە واتە مامۆستای ئەبێ مامۆستا سەرکەوتوو. هەموو ڕێگاکان بگرێتە بەر بۆ ئەبێ هەموو ڕێگاکان بەپێی تواناکانی جیاوازی فروقی فەردی بکا هەندێک هەیە زۆرینەیان بە یەک جار تێئەگەن جاری وایە هیوا هەیە بە دوو جار تێئەگا چۆن ئەمانە ڕاستە. ئینجا ڕێزی خوێند لە هەمووی گرنگتر ڕێزی خوێندکارە یانی خوێندکار هەست کا تۆ باوکی دووەمی هاوڕێیەکی نەترسێ لێ و سوکە مامۆستای سەرکەوتوو ئەوە نییە بە هەڕەشە و چاو سوورکردنەوە کۆنتڕۆڵی پۆل بکا و ئیداری پۆل بکا بەڵکو تەلەبەکان ڕێزی بگرن خۆشیان بێ زۆر ڕاستە. ئەمانە مواسەفاتن سیفاتن یا پرسیار مامۆستای وا هەیە پرسیارێ نێتەوە خۆشی لێی تێناگات چونکە دانانی پرسیار ئەبێ لە سا شەست و هەشتی پرسیارەکان مامناوەندی بێت چونکە لە سا شەست و هەشتی بەشەر مامناوەندی نە زیرەکە ڕاست. ئەبێ لە سەتا سیانزەی تۆزێ لە مامناوەندی قورستر بێ چونکە هەندێ خوێندکارم هەیە لە سا سیانزەی لە مامناوەندی زیرەکترە ئەبێ لە سا سیانزەی لە مامناوەندی سووکتر بێت چونکە ئەوە ئەوە تەبیعەتی ئینسانە ئەوە وایە ئەبێ لە سەتا دووی زۆر زۆر قورس بێ بەس لە بۆ تەلەبە زیرەکەکان ئەبێ 2% زۆر زۆر ئاسان بێ بۆ تەلەبانی کە توانایەکەمە ئەمانە نائەکێ ئەمە هەمووی مەهارە و لێزانی ئەبێ مامۆستا هەیبێت ئەبێ شارەزایی هەبێت چۆن قسە ئەکا لەگەڵ خوێندکارە ئێمە نیزامێکمان نییە ئێستاش لە کۆلێجی پەروەردە لە سەتا نەوەتی ناخوێنرێت هیچ کۆلێجی پەروەردە نیزامی فلاندەرزی پێڵەنەوەی تۆیە چۆن مامۆستا لە خوێندن تحلیلی قسەکانیان کردۆ شیتەڵکردنەوە دە بواری هەیە حوتی بۆ مامۆستا دوانی بە خوێندکارە یەکێ لە بوارەکانی خوێندکار موبادەرەیە، دەستپێشخەرییە، خۆی دەست ها دەست بەرز دەکاتەوە، یەک تر ئەوەیە گەر دەستی بەرز نەکردو من مامۆستام پرسیاری لێ بکەم، ئینجا چۆن گوێی لێ بگرم، چۆن قبوڵی ئەفکاری بکەم، چۆن قبوڵی هەڵچوونەکانی بکەم، ئێمە لای ئێمە دێ مامۆستایە ناتوانی قسە بکەی یەکسەر وشکێنێتەوە تەریقت دەکاتەوە، ئێمە لە قۆناغی ڕزەکاری من سوکایەتیان پێ کردووین، من جارێ لە موناسەبەیەکیشا باسم کرد، یانی جارێ تراکسودم نەبردبوو لە پۆلی یەکی متەوەستە بووم، مامۆستایەک زلەی لیامە تا ئێستا لەبیرم ناچێتەوە، خولاومەتەوە گێژ بووم کەوتووم. ئاویان کردوە بەسەر یانی ئیدی من چۆنی ترەو مامۆستایە ببینم زیڕە ناکەم ڕاست ئینجا ڕاست. نەزەری فرۆید هەیە ئەڵێ هەر شتێ ڕقت لێی بێ و ئازارت با تۆ لێی تێناگەی لە بیرت دەچێتەوانێ گوێشی لێ نا گوێی گوێشی لێ لێ گری نا بەڵام بەس گوێکە بە بەڵێ بەڵێ تەواوەتی وەکو وایە نەبی. لە تەعزیبا بی. باشە دکتۆر لەم ساڵانەی دواییە یانی هەستەکەم ئاوا. پێنج شەش ساڵێکە ئەگەر هەڵە نەبم زۆر باسی ئەمە ئەکرێ ئەڵێن پەروەردە دوو جەمسەر بێ واتە تەنها نابێ مامۆستا ئاڕاستەی بکا زانست ئەبێ دوو لایەنە بێ سە قسەیەکی جوانت کرد کاک نمونەیەکی جوانت هێنای وتت پەنجایەکەکەی چۆن کۆ کردەوە بە ئەها تیۆرێکی تر بەڵێ بەڵێ ئێستا ئەوە وایە مامۆستا ئەو دوو جەمسەریەی هەیە یان نیەتی ئەزانی چۆنە یا بەس لەوانەیە ئاڕاستە ئەکا مامۆستا؟ کاک ئاری ئێستا یەکێ لە پرەنسیپەکانی وەزارەتی پەروەردە بەردەوام لە خولەکانە دووبارەیەکەنەوە لە کۆڕ و کۆبوونەکانە دووبارەیەکەنەوە لە نووسینەکانە ئەڵێ بێ خوێندکار سەنتەر بێت. بەڵێ. یانی چی خوێندکار سەنتەر بێ؟ یانی ئەبێ منی مامۆستا ڕێگاکانی وانەوتنەوە، کتێبەکەی مەنهەج، داتاشۆکە، ژوورەکە، هەمووی لە خزمەتی خوێندکارەکەیا بێت، چونکە هەدەفی من ئەوەیە گۆڕانکاری لە خوێندکارا بێ. بێگومان. بەڵام چ کاتێک ئەمە ئەبێ؟ کە خوێندکار قسە بکات، گفتوگۆ بکات. کاک گاری پۆل هەیە 50 کەسی تیایە، چلی تیا، واز لەوە پەنجاکە بێنە، شەستیش هەیە، چلی تیایە، خۆی 40 دەقەی هەیە مامۆستاکە، 35 دەقەی هەیە. ئەگەر بەس هەر تەلەبە نە ناو بخوێنێتەوە، نە مامۆستا دەرس شەرح کا، هەر یەکی یەک دەقەیان باتێ، 40 دەقەکە تەواو ئەبێ. ئێ خ تەلەبەی ئێمە بە دەقەیە چییە هەر وا ئەکات دەقەکەش تەواو ئەبێ. ئێ باشە چۆن ئەبێ بە داهێنەر؟ چۆن ئەبێ بە سەنتەر؟ کەواتە ژمارەی قوتابیەکان زۆرە گەر مامۆستا بیشیەوێ ناتوانێ بیکا. دوایەوە وەزارەتی پەروەردە مەنهەجێکی یاویتی موشرف تەربەوی داناوە بە سەرتەوە ئەبێ مەنهەجەکە تەواو کەی. مەنهەجەکە تەواو نەکەی لێپرسینەوە لە مامۆستا ئەکرێ. ئێ کەواتە مامۆستا ناتوانێ ڕێگای وانەوتنەوەی سەردەمیانە کە پێی ئەڵێن بیربارین، عەسفی زهنی، یاخود فێربوون بە هاوکاریکردن، یاخود فێربوون بە مەشروع، ئەمانە پێویستی بە کات هەیە. ئینجا کورسیەکان جا زۆربەی هەموو ساڵێکیش لای خۆمان دکتۆر ببورە پێشم بڕی بایکۆت و بابەتی بایکۆت و ئەم بابەتانە دروست ئەبێ یان چوزانم زۆر جار نەچوونە نێو جا کاک پۆلەکانەوە ئاری. مامۆستا هەیە بەخوا ناسیاوی خۆمانە هاتووتە وتی دووەش مردم وتم بۆ وتی کاکە گیان وتویانە یەک مانگت هەیە هەموو ئەم بەشانە بێ تەواو بکەی بەس ئێ خۆ تۆ بە زۆریش کاک ئاری شت بڕوات هەبێ ناتەپێنرێتە مێشکی من ئەم خوێندکار. خولانەی کە ئەیکەینەوانێ هەموو ساڵێ ڕاپرسیەک ئەکەین پار لە پەروەردەی شارەزوور، پەروەردەی شارباژێڕ، پەروەردەی ناو سەنتەری سلێمانی، پرسیارم لە مامۆستاکان کردووە، جارێ وت دەرەوەی شار وێرانترە، لەبەرئەوەی خۆ دەزانی ناو شار تەنزیم و موشریف تەربەوی و موتابەعە زیاترە، بەهۆی ئەم بایکۆتەوە، بەهۆی ئەم با بڵێن دەوام نەکردنەوە، بەهۆی کۆرۆنا، ئەزانی تەلەبە هەیە گەشتۆتە پۆلی شەشی سەرەتایی ناوی خۆی نازانێ بنووسێ، نازانێ ناوی خۆی بنووسێ. نازانێ ناوی خۆی بنووسێ. ئێمە لە زانکۆ کە جاران ئەم بایکۆتەش نەبوو، بڕواو هەبێ ئاستیان زۆر یانی وەکو پێویست نییە. خۆ خەتای خوێندکارەکە نییە، خەتای ئەو بارودۆخەیە کە پیا ڕۆشتووە کاکە. ڕاستە ڕاستە. خۆ ئێمە کاڵێن جیلی نازام ئاڵتونی، من ئیمانم بەو شتە نییە. زەمەنەکە ئاڵتونی بووە. شەڕ و ڕاستە. کارەسات نەبووە. مامۆستا مامۆستا بووە. مامۆستا نەچووە دەرسی خسووسی بڵێتەوە. هەرچییەکی زانیوە لە ناو پۆلا پێی وتووی. مەعاشەکەی بەشی دوو عایلەی کردووە. ئێستا مەعاشەکەی بەشی ناکا چێ ئیشێکی تر ئەکا مەکتەبەکەی کردوە بە شتێکی سانەوی یانی بارو دۆخەکە وای لێکردوە کە مامۆستا نەتوانێ وەکو جاران ئەم گرانی ئێستا نەبووە ناو ماڵ جاران مەرکانەیەکە بوو ئێستا سێ نەوع مجەمیدە و سەلاجە هەر ڕۆژێ یەکیان چاکەیتەوە یانی ئەم زەحمەت و پێداویستیانە ئێمە هەر هەبوو نەبوو مناڵ بووین هەرزەکار بووین بە سەرە سۆدە و بە شت سەیارەیەکمان دروست ئەکرد ئێستا ئایپاتی بۆ کڕی ئەڵێ بۆ یەکە و کۆن بۆ دوو سێ یەنی فشارەکە لەسەر دایک و باوکی زۆر بووە بۆیە مامۆستاش وەکو دایک و باوکە ناتوانێ بچێ هەرچی هەیە لە ناو پۆلا بیە بە دوای دەروازەی ترا دەتخوا گەڕێ مادام ڕاستیە. ناخۆشە مامۆستا لە دەرگای ماڵ با بچێ دەرسی خسوسی بە تەلەبە بڵێتەوە ڕاست. من لەگەڵ ئەوەیا نیم کەرامەتی مامۆستا گەورەی مامۆستا زۆر گەورەیە بەڵام چی بکا کە ناچار بوو مامۆستا گیان چی بکا ئەی خۆ ڕاست. ژیانەکە وایە ڕاست. دەوەرە تۆ معاشێکی باشی بەرێ با پێویستی پێی نەبی لێپرسینەوەی لەگەڵا بکە بۆیە مەلزەمە بووەکە ناتوانێ هەموو مەنهەجە بڵێتەوە ئینجا وەرە با ئەمانەی کە بە بایکۆت و ئینجا بەی بە بە کۆرۆنا و بەمەی کە بەم بەزمە ڕووی با بێتە زانکۆ ئەو کاتە دەرچووەکانمان بزانە چ ئاستێکیانە بێت زۆر مەترسیدارە کەسیش بیری لێ ناکاتەوە بەداخەوە. ڕاستە کەواتە دکتۆر سەردەمەکە گۆڕانکاری بەسەرا هاتووە پێویستیش دەکات مامۆستا ئازیزەکانیش لە وتنەوەی وانەکانا گۆڕانکاری بکەن هەر بۆیە بێگومان. بەڕێزیشتان مەبەستانە لە ڕێگای ئەم خولانەوە ئەو پەیامانە بگەیەنن بە مامۆستا بێگومان. بەڕێزەکان ئێستا دکتۆر زیرەکی دەستکرد هاتۆتە ئاراوە ئەبێت مامۆستایانی ئازیز چۆن سوود لە زیرەکی دەستکرد وەرگرن بۆ باشترکردنی گەیاندە زانستیەکەیان لەناو پۆلەکانا. لانا خان خۆی زیرەکی دەستکرد دوو لایەنەیە بەداخەوە لایەنی خراپیشی ئێمە لای دایمەن بۆ لای لایەنە خراپەکان ئەڕۆین بۆ؟ ئێستا ئەو مۆبایل و ئایپاتەی بەدەست من و تۆوەیە ئەتوانی ئیسفادەی لێکەی من هەموو جارێ باش. بە نموونە یەنمەوە ئافرەتێک ئەناسم لە ڕێگەی ئەوە فێری زمانی عەرەبی بووە فێری زمانی تورکی بووە فێری سوودی لێ بینیوە. خەیاتی بووە فێری پەردە دروستکردن بووە نیوەی داهاتی ماڵەکە دابین ئەکا هاوکاری مێردەکەی ئەکا لە ڕێگەی ئەوە هەشە ماڵی خۆی کاول کردووە فێری خیانەتی زەوجی بووە خراپ بەکارهێنانێتی ئەم زیرەکی دەستکردە دوو لای هەیە یانی خوێندکار ئەتوانێ هەر پرسیارێکی هەیە لە بوارەکەی خۆیان لێی بکا و پێویستی بە مامۆستاش نەبێ. یا تەکمیلەی مامۆستا بکا بەڵام ی ڕاپۆرتێکیەیتە بەحسێکی تەخەڕوجێکیە لێی دزێ و بەکارێنێ یانی لە جیاتی شتی لێ فێر بێ غەشی پێ ئەکات کە ئەوە مەترسی دارە ئینجا ئێمە یەکێک بابەتێک کە تازە دامان ناو لەم خولەیە کە ئیکەینەوانێ زیرەکی دەستکرد لە بواری پەروەردەیە چۆن مامۆستا سوود لەم زیرەکی دەستکردە وەرگێ بۆ ڕێگاکانی وانەوتنەوە جاران کاک گاری ئەچوین دە مەکتەبە ئەگەڕاین ڕۆژێکمان نەڕۆی هەتا کتێبێکمان دەستەکەوت ئێستا لە ناو دەستایە مامۆستا گیان هەر پرسیارێکی لێکەی دەوەرە سوود لەو وەڵامانە وەرگرە نەک بچۆ وەکو غەش بەکاری بێنە ئینجا ئەو شتە وەری بگرە بەس ئەبێت تو هەزمی بکەی لێی تێبگەی ئێمە زۆر جار کێشەی ئەومانەی خوێندکار هاتووە بەحسی تەخەڕوجەکەی لەوە کردووە پرسیاری دەکەین هیچ نازانێ ئەی وتم بابە قەی نا وەرگری تۆ سوودی لێ وەرگرتووە بەس وا بیخوێنیتەوە لێی تێبگەی ڕاست. ئەمە یەعنی چی ئەم ڕەقەمەی هێناوە لە کوێوە هاتووە چ ئامارێکی بەکار هێناوە چونکە تۆ سمێنێکی لە بواری ژیانەوە ئەبێ ئیسفادەی لێ بکەی چونکە جۆن دێوی فەیلەسوفێکی گەورەی ئەمریکییە خاوەنی فەلسەفەی پراگماتیکییە ئەڵێ نابێ یەک دێڕ یەک وشە لە مەنهەجە دابنرێ گەر ئیسفادەی بۆ تاک و بۆ کۆمەڵ نەبێ ئێمە زۆر مەنهەجمانی لە جامیعەی خوێنی ئیسفادەی لێ ناکە یەتە ناو باش. بواری کارکردنەوە ئیسفادەی لێ زۆر ناکا ئێ ڕاستە. ئەمانە بێ مراجعە بکرێتەوە ئێستا بابەتی نوێ ئەبێ دابنرێ. باشە دکتۆر یانی لەسەر هەر بابەتی زیرەکی دەستکرد و سەردەمی تەکنەلۆژیا یانی ئێستا لە هەندێک وڵات مناڵ بەس ئەمەی پێ یانی یەک کتێب و یەک لاپەڕەی پێ نییە یانی بۆ خۆم ئەمەم بینی من خوشکم لە بەڕیتانیا مناڵەکانیم بینی ئەم ئایپادە لەگەڵ خۆیان بە بۆ مەکتەب لەگەڵ خۆشیانێتەوە بۆ ماڵەوە تەنانەت وا کۆنترۆڵ کراوە هەموو وانەکانی لێرەیە account ی خۆیانیان هەیە لە ئەزانن ئەمڕۆ ئەم مناڵە لە ماڵەوە چەند کاتژمێر بەمە چوزانم یاری کردووە ئەم Roblox و ئەم یاریانی کە مناڵ بەکارێنی یوتوب و چوزانم تەنانەت چاودێری ئەمەش ئەکەن هەندێک جار نابێ پەروەردەش سنوورێک بۆ خوێندکار دابنێت یانی ئەمە چەند گرنگە توانای کۆنترۆڵکردنی هەیە زیانی خۆی هەیە زۆر جار ئێمە خۆ پرسیارمان کردووە لە خۆشتان تومانە خوێندنەوە لە کتێب خۆشترە یان لە ئایپاد و مۆبایلێک وانیە؟ ئەم مناڵە دواتر مناڵێکی هەر زیرەکی دەستکردی لێ بەرهەم نایەتەوە ئەزانی چۆنە پەروەردەیەکی کاک باش ئاری دەبێت دکتۆر؟ موتعە و خۆشی کتێب فەرقی هەیە لەگەڵ ئەوەیە وانیە؟ تۆ وەرەقەکانم دیوە دیوە کەی دەنگە دەنگێکی هەیە لەم وایە. تێیە فەرقی هەیە لەگەڵ ئەوەیە کتێب ئەشیعەی کەهرۆمۆناتسی لێ دەرناچێ ئازاری چاو بە ئەوە ئەشیعەی کەهرۆمۆناتسی لێ ڕاستە. دەرەچێت ڕاستە. ئەوە شاشەکەی بچووکە کتێب ئەتوانی بە بە ئارەزووی خۆت بە عەدەسەی شتێک گەورەی کەی نزیکی کەیتەوە دووری کەیتەوە ئەمە چیان کردوە تەبەن ئەوە کە ئەبێ ئەمە هەر لە کۆنا هەبووە بەس بەم شێوەیە ئێستا نا فێربوون لە دوورەوە تعلم عن بعد تعلیم عن ڕاستە. بعد ئێمە ئەمە من لە هەشتاکانەوە خوێندوومانە مەنهەجمان هەبوو یانی لە دوورەوە چییە تۆ جەناب مشریفی لە ئەمریکای من لێرەم لە هەر وەسیلەیەک بێ لە ڕێگەتەوە کاسێتم بۆ نێری ڤیدیۆم بۆ نوێری شتم بۆ نێری لە ڕێگەی ئێستا ئەم social media وەیە من پرسیارەکانم بۆ دائەنێیت و هەوڵێم حەلی بکەم بەدیلی بۆ داناوی ئەی نییە بی نییە کە زانی و وەڵامە ڕاستەکە دا نەودوانی ئەتوان یانی کتێبەکانیان کردووە بەمە یانی لە جیاتی ڕاستە. کتێبەکەی بەدەستە بێ ئەوەی بەدەستەوەیە ئەمەی کێشەی تیا نییە ئێمە مەنهەجیشمان هەیە کتێبەکە بەڵام موشکیلەکەمان چییە مەنهەجەکەمان وەکو پێویست ناتوانین بڵێینەوە لەبەری کاتەکانمان کەمە ڕاستە. ئینجا پۆ ناو پۆلەکانمان قەرەباڵغە ناتوانین گفتوگۆ و مناقەشە بکەین ئەمەش بەڕاستی وەختێک ئەبێ کە تۆ ئەو مناڵە ئەو هەرزەکارە ڕابێنی کە باش بەکاری بێنێ بۆ خراپە بەکاری نەیەنێ ڕاستە سەیری مەنهەجەکەی کە لە پڕ شتێ ڤیدیۆیەیە نەچێ بەلای ئەوەیا داڵغەی لێ با و خەریکی ئەو بێ و بەرەو خراپەی بەرێ بەرەو لادانی بەرێ هەموو شتێک لە دنیایە کاک یاری لایەنی باش و خراپی هەیە هیچ ڕاستە. شتێکمان نیە هەمووی باش بێ بەڵام ڕاستە. ئێمە بەداخەوە لەبەر ئەوەی پەروەردەیەکی دروست نەکراوین لەبەر ئەوەی بیرکردنەوەمان بیرکردنەوەیەکی ئەرێنی نیە لەبەر ئەوەی بیرکردنەوەی داهێنەرانەمان نیە بیرکردنەوەی ڕەخنەگرانەمان نیە ناتوانین هەڵسەنگاندن بۆ ئەو شتانە بکەین سا زۆربەی خەڵک نیە قسەیەک لەوێ ئەکرێ یەکسەر بڕوا ئەکا نا ئەبێ تۆ هەڵسەنگاندنی بۆ بکەی چونکە ئێمە ڕاستە. دوو جۆر لە بیرکردنەوەمان هەیە بیرکردنەوەمان هەیە ئەڵێ بە شێوازی ئیسفنج چۆن ئیسفنج ئەکەیتە قوڕەوە قوڕ هەڵەمژێ ئەکەیتە ئاو ئاو هەڵەمژێ ئەکەیتە نەوتەوە نەوت هەڵەمژێ جیاوازی ناکات هەر هەڵ وەریەگرێ ئەم بیرکردنەوەی خەتەرە بیرکردنەوەیەکشمان هەیە بە شێوازی ئاڵتونی ڕاستە. ئەمیش ئەوەی هەر پارچە زەردێکە بینی ناڵێم ئاڵتونە یەی تێزابی پیاکەی تاقیەکەیتەوە ئەزانی چیە تا ئیسپاتیەکا کە ئەمە ئاڵتونە مەعایل و پێوەری خۆی هەیە ئێمە ئەوانەمان نیە. مناڵی ئێمەش داهێنەرمان هەیە، لە سەتا دووی هەموو وڵاتێک مناڵی داهێنەری هەیە، بەڵام داهێنەرەکانی ئێمە ناتوانین لە مناڵییەوە چونکە هەموویان خوێنە یەک قاڵبەوە، فروقی فەردی جیاوازی تاکایەتی ناکەین، بەهرەکانیان دەستنیشان ناکەین، من ئەڵێم هەتا ئێستا نۆ جۆر زیرەکی هەیە بێ قەزا بیت، ئەی ئێمە هەر مەکتەب هەر و مەنهەجی هەموویان بە یەک چاو سەیرەکەین، ئەی دەی تواناکان ئەمرێ، خۆی ئەو توانایانە یەت ئەبێ تۆ ئیستفادەی لێ بکەی، ئەبێ لە باخچەی مناڵانەوە ئەم کەسە دەستنیشان کەی کە تواناکانی چەنگە، لە چ بوارێکا زیرەکە. لە بواری بیرکارییە، لە بواری هونەرە، سە سە دایک و باوکێ مناڵەکەی لە بواری وەرزشا توانیشی وەکو میسی لێ دەرچێ وەکو ئەم یاریزانەکانی خۆمانی لێ دەرچێ بەقەی سەد دکتۆر ئەینێرێتە کولیەی طب یا کولیەی هەندەسە و فاشیلە بێ چونکە تواناکانی لەگەڵ ئەوان ناگونجێ ئەمەی کێشەکان. دکتۆر وەها دیارە زۆر سەرسامی میسیشی زۆر نمونە ئەهێنیتەوە لەسەری وانیە؟ هاندەری کۆ بوی ئەمساڵ لە مۆندیالا؟ گیان؟ هاندەری کۆ بوی لە مۆندیالا ئەمساڵ؟ وەڵایی من هاندەری هیچ نیم بەس لە ئەخیرا سەیرم کرد ئەویش چەند لەقتەیە ئەویش ماڵمان لێرەیە ئەوە نی هاو هەواری ترە و نەولیانە وبزانم چی بۆ سەیری وا ئەگینا بۆ نە وەڵا من ئەی بۆتە بیستەوە نمونە لەسەر میسی لە زۆر کوردە ئەهێنیتەوە ئاری ئاخر حەزیەتر چۆنە لە بڵێی کورتە هاندەری لە کوردە ئەرجەنتینم. ڤیدیۆکانە کە بە دوای شتا ئەگەڕێی هەمووی بۆ تێنێ ڕاستە من بەس ڕاستە ئەو کورتانە سەیرەکەم ها گۆڵەکانە من تاقەتم نیە سەعاتێ نا نا دانیشم تەواو هەتا دکتۆر وەسفەکە پێنج دەقە تەواوە. گۆڵێک ئەکا من کۆیەکەمەوە کە گۆڵەکە ئەکا خۆشە ئینجا تەواو. ئەوەش باسیەکەن میسی و نازانم چی من وایە. برادەرێکمان هەبوو موعید بوو لامان خەریکی ئەوانە بوو جا منی بۆی حساب ئەکردم یانی ساڵێکی من بەقەی پێنج دەقەی میسیە پارەکەم لەوە وا نازانم ئەوەی هەیە و ئەوەی هەیە و تەیارەی هەیە و نییە ئەی دە مەبەستم لەشت خۆ ساغ چیش بێ هەیە خوا خۆ نە دکتۆر. شەهادەی دکتۆرای هەیە و نە وایە پرۆفیسۆر و نەیشا ڕاستە بەس ڕاستە. زیرەکی جەستەیی جووڵەیی هەیە و ئیسفادەیان لێ زۆر کردووە. ڕاستە دکتۆر گیان ئەو خولەی کە ئەکرێتەوە بۆ مامۆستا ئازیزەکان بێگومان ئێوە ئامانجتانە کە مامۆستاکان بە شێوازێک بۆ نمونە ئەم سوود لەم خولانە وەرگرن کە توانایەکی نوێ بە بێگومان. وزەیەکی نوێترەوە بچنەوە ناو هۆڵەکانی بێگومان. خوێندن. مامۆستا کە یەتە ناو خولێکی لەم شێوازەوە چ توانایەکی نوێ فێرەبێت دواتر کە بیگوازێتەوە بۆ ناو پۆل؟ ئا ئێستا خە من لە سەرەتا باسم کرد هەندێکیان هەر هیچیان نەخوێنوە باشە. کەواتە فێری جۆرەکانی پرسیاریان نەکەین مەقالی چیە وتاری چیە و جیاوازیەکانیان چیە لەگەڵ بابەتیە و زاکیرە چەند جۆر memory هەیە چەند جۆر ڕێگای وانەوتنەوە هەیە چەند جۆر تیۆری فێرکردن هەیە، ئەمانە بە ئەساسیاتەکانە کە ئەمە لە هەموو ئەوانەن کۆ کە تازە. ئەمە ئەوانەن کە خریجی کۆلێجی پەروەردە نین. ئەوانەی کە. ئەوانەی دەرچووی کۆلێجی پەروەردەن ئەساسێکیان هەیە، ئێمەین لەسەر ئەوە ئیشی لەسەر ئەکەین. ئێستا بەداخەوە زۆر جار هەیە ئێمە تەسنیفێکمان هەیە، پۆلینێک هەیە بلومە، لە ئەساسەکەیا ئەڵێ تۆ وەکوو مامۆستا بێ مەعریفە زانست بەی بە مناڵەکان، باش. دوایی ئەبێ لەو زانستە تێگەیشتبێ بەشێکی، ئینجا بتوانێ تەتبیقی کا لە حەیاتا عیلم چ قیمەتێ تۆ لە ناو مێشکی تۆ ئەوتە لە ناو ئایپاتۆ لە ناو ئەو ئامێرە ڕاستە. زیرەکانەش هەیە بەڵام گرنگ ئەوەیە تۆ تەتبیقی پراکتیزەی کەی ئێمە ئەمەمان نییە مامۆستامان هەیە مەعلوماتێکی زۆری هەیە ئەیگەیەنێ بە تەلەبە بەڵام لە بواری تەتبیق و عەمەلییا کێشەی هەیە ئێمە ئەوەی لەگەڵا باسەکەین باسی جۆرەها بیرکردنەوە هەیە جۆرەها زیرەکییە ئەمە لە مەنهەجەکانی نەیخوێنوە ئێمە باسی ئەو شتانەیان لەگەڵاکەین بۆ نمونە کە لە مەنهەجەکان نەیخوێن و ئێستا نوێیە. هەموو ئەوانەیان لەگەڵا مناقەشە و گفتوگۆ ئەکەین، بە عەمەلی خۆیان وانەیە تەتبیق ئەکەن، باسی ئەکەین، هەڵسەنگاندنی بۆ ئەکەین، بزانین دەنگی چۆنە، توانای هەیە، دەنگ بە یەک وەتیرە. کاک یاری مامۆستای سەرکەوتوویە گۆڕانکاری لە دەنگیا بکا. بێگومان. تۆنی ئێستا من دەنگ ئەگەر زۆر دەرس گرنگە. بەم ڕاستە. شێوەیە هەر ئەم چاوپێکەوتنەی ئێوە بڵێم زیرەکی وایە چەند جۆرێکی هەیە و زیرەکی وەختێک ئەزانم لای لایی لێ بەخوا بینەرەکان هەر یەکسەر زمانی ئەیگۆڕن. جەستەشی لەگەڵا نەبێ. ئا ئینجا ڕاستە. بەس کە بەرز و نزمێکەی تۆی هێنی و ڕاستە. ئەیبەی نایەڵی بڕوات. بێگومان. تەلەبەکە هێڵی تۆگە خۆتە. ئینجا بێ نموونەی واقعی بێنیتەوە ڕەبتی کەی بە ژیانی واقعیانەوانە هەموو ئەمانە مەهارە و لێزانی مامۆستایە. باشە دکتۆر دوا پرسیار گەر بە کورتی وەڵامم بەیتەوە لەگەڵ ئەوەی هەڵسەنگاندنی مامۆستا بکرێت ئەگەر مامۆستایەک چ قسەیەک کرد کە یەکێک لە ئاساسەتەکان گەیاندنی ئەو زانیاریە و مەعلومەیە بە خوێندکار وانیە؟ مامۆستایەک هەموو ئەم تایبەتمەندیانەی تیا نەبوو بۆ لای خۆمان لە خوێندنگایەک ئەگەر گلەییان لە مامۆستایەک بێت نەقلێکەن بۆ مەکتەبێکی داماوی تر یان بۆ من ئەم بابەتە هەیە. جا خۆ لەوێش هەر تەلەبە هەیە. وانیە هەر تەلەبە هەیە. دوورخستنەوە چەند گرنگە چوزانم من مامۆستا زۆر پیرۆزە لە لامان تا بڵێی پیرۆزە. ئاخر دەزانی چیە مامۆستا هەیە و کراویشە بە مامۆستا جیایە مامۆستا مەهارە و لێزانییە یانی توانای هەیە ئێمە جاران لە کۆلێجی پەروەردە لە زانکۆی سەڵاحەدین ماوەیەکیش لێ لە زانکۆی سلێمانی کە لە پۆلی دوانزە لە ناویان دەرەچوو لە قبوڵ مەرکەزی ها ماوەیەکی تر دەرەچێت ئێمە یەکسەر هەڵس ئەوەی بۆ کۆلێجی پەروەردە هاتبوو هەڵسەنگاندن لوجنەمان دانا لوجنەیەک قسەمان لەگەڵا کرد بزانین نوتقی قسەکردنی باڵای حەرەکەی جسمی نازانم چی مەسەلەن هەبوو ت ت ت ئاوا قسەیەکرد ئەمە گوو کتابێکمان بۆ کردەوە بۆ قبوڵ مەرکەزی کاکە بینێرن بۆ شوێنی ئیداری بێ ئەمە بە کەڵکی مامۆسایەتی نایە ناڵێین خوار یەکە و بوارێک هەیە ڕاست. هەیە مەسەلەن هەتا قسەیەک ئاڵێ بەرسیلە ترێ پێگات مەسەلەن هەیە جسم و حەرەکاتی بە نەوعێکە یانی بۆ پیشەی مامۆسایەتی نابێ ئەمان ناردەوە لەوێ ئەیان کرد بە ئەیان خستە بوارێکی تر و کۆلێجێکی ترەوە بەڵام ئێستا بەداخەوە ئەوە نەماوە. زۆر کەس وەرەگیرێ بۆ چی یەتە کۆلێجی پەروەردە لەبەرئەوەی لە کۆلێجەکانی تر وەرناگیرێ نزم دەرەجەکەی نزمە ڕاستە. بۆی بچێتە مەعهەد بۆی نەچێتە مەعهەد بڵێ لە کولیەم یەتە ئەوێ بڕوات هەبێ من خۆم بڵێن ماوەی لە بەشی باخچەی مناڵان دەرسم وتۆتەوە تەلەبە هەموو ساڵێک کە ئەهاتن بیدایەت لە پۆلی یەکەکان چاوپێکەوتنم لەگەڵا کردن ئەمگوو بە حەزی خۆت هاتووی حەزت لەم بوارەیە بەخوا دوانسیانێکیان تیا بوو ئەیگوو کوێر ببم مناڵ نەبینم نەوەڵا هەر دەرەجەکە منی هێناوە دەی ئەمە چۆن ئەکەی بە مامۆستا ڕاست. یانی ڕاست. یەکەم حەز و ئارەزوەکە زۆر مهیمە دووەم تواناکانیشە نیە حەز و ئارەزوو هەبێ بێگومان. ئەڵێ من ئەبم بە تەیار ئەمە حەز و ئارەزوە بەڵام سواری چەرخ و فەلەقێک ئەبی سێ جار ڕشێتەوە ئەمە بە کەڵک نایە ئەمە تواناکانی نیە ڕاستە. کەواتە مامۆسایەتیش وایە ئەگەر ئەم ئێستا هەڵسەنگاندن هەیە خۆ ساڵانە ئەکرێت بەڵام هەڵسەنگاندنەکە چییە؟ ئێمە منەوە بەحسێکمان کردووە، من عەرزمان کرد یامان بە وەزیری پەروەردە بەوە، هەڵسەنگاندنەکە ڕۆتینە، یانی لوجنەیەکیان داناوە سێ کەسە. مەسەلەن مامۆستای هونەرە ئەچێت تەقیمی مامۆستای ئینگلیزیەکە، هەر نازانێ ئینگلیزی قسە بکا خۆی، ئەی چۆن تەقیمی مامۆستا، مامۆستای کیمیا ئەچێت تەقیمی مامۆستای کوردیەکە، کوردیە تەقیمی، ئەمە کێشەکانمانە. بۆیە سەرکەوتوو نابێت، ئەبێت تۆ مامۆستای کیمیا کیمیا وەبێ کیمیاکەی ئەم باشتریش بێ لەی مامۆستاکە، ئینجا دە دەقە ئەچێتە ژوورەوە چارەکێ ئێ تۆ ساڵێ مامۆستا بە چارەکیە کە بزانێ ئەچی بۆیە خۆی ئامادە ئەکا و جلی جوان لەبەر ئەکا و باشترین شت ئەوەی ئەیزانێ ئەیڵێ ئەمە هەڵسەنگاندن نییە ڕاست ڕاستە کە دەستەکانت خۆش. هەڵسەنگاندنمان بۆ کرد مواسەفاتکی مامۆستای تیا نەبوو قەی چێکە با بێ بە شتێکی ئیداری بێگومان. ئەیکەم بە شتێکی ئیداری. دەستەکانت خۆش ڕاستە بێ دەست پڕۆفیسۆر خۆش بێ دکتۆر دکتۆر کەریم گیان. شەریف قەرەچەتانی پسپۆڕی بواری پەروەردەیی و دەروونزانی زۆر زۆر سوپاس بۆ سوپاس بۆ زانیاریەکانی بەڕێزت دکتۆر گیان دەستەکانت ماندوو نەبیت خۆشەویستان.